لە سنووری ئیدارەی گرمیان دوو کەمپ بە شێوەیەکی فەرمی بۆ ئاوارەکان کراوەتەوە. یەکێک لە کەمپەکان کەمپی تازە دێیە کە دەکەوێتە نێوان شارۆچکەی کەراری ناوەندی ئیدارەی گرمیان و شارۆچکەی دەربەندی خانەوە. سەرپەرشتیاری ئەو کەمپە باستەوە دەکا کە هەلیان بۆ ئاوارەکان ڕەخساندووە تەنیا خودی خۆیان لە نێوەندی کەمپەکەدا کار بکەن. ئێمە هەر لە سەرەتاوە کە ڕۆیشتینە کەمپەکە کردمانەوە ڕێگەماندا بە خۆیان دوکان و شتەکانی خۆیان بیکەن. ڕێگەمان نەدا خەڵکی دەرەوە بێ لە ناو کەمپەکە ئیش بکە و ئیستەش زیاتر لە سەد خێزان لەوێ سوودمەندە. دوکانی سەوزە فرۆشی، قەسابی، مریشک فرۆشی ئەوانەی هەر هەمووی سەرتاشین بۆ خۆیان کاری ڕۆژانەی خۆیان بەڕێوە بن. سەرپەرشتیاری ئەو کەمپە ئاشکرای دەکا کە ژمارە و کەسانی لە ماوەی ئەم ساڵدا گەڕاونەتەوە ژمارەیەکی زۆر کەمن نایشیشارێتەوە کە لە کاتی گەڕانەوەیاندا لە سنووری پارێزگای ئەنبار کەمپێکیان بۆ کراوەتەوە و لەوێ وەکو ئاوارە دەمێننەوە. نزیکەی 15 خێزان لای من گەڕاوەتە دواوە تا دوێنێ بەڵێ ڕوومادی و فەلوجە ناکوژێن بەڵام ناچنە ڕوومادی لەبەرەوە لێریشەوە دەڕۆنە ئەوێ ئەڕۆنە کەمپی لەوێ مەخەیەمی بزیێ بزێ لای خالدیە دەچنە ئەوێ ژیانیان ناخۆشە چەند ئایدێکیان پەیوەندیان پێمەوە کردووە بگەڕێن دواوە لە ناوڕاستی ساڵی 2004ەوە بەهۆی مەترسیەکانی ڕێکخراوی دەوڵەتی خەلافەتی ئیسلامی ناسرا بە داعش نزیکەی 100,000 ئاوارە ڕوویانە دەڤەری گەرمیان کردووە تا ئێستش زۆرینەیان لەو دەڤەرە ماونەتەوە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان